لەگەڵ ئەوەی ماوەیەکی زۆر بەسەر هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستاندا تێپەڕیوە و هەر جارێکیش بەرپرسانی هەرێم ئەوە ڕادەگەیەنن کە پێکهێنانی حکومەت نزیک بۆتەوە. بەڵام لە ناکاو بەرپرسێک هەموو ئەوانە ڕەت دەکاتەوە و ئەمەش دەمانگەێنێتەوە خاڵی سفر. بۆیە لە ئێستادا ئاسۆی پێکهێنانی حکومەت ڕوون نییە و لایەنەکانیش هەریەکە و ئەوی تر تۆمەتبار دەکات. پارلەمانتارێکی یەکێتیش ڕایدەگەیەنێت بەشێک لە لایەنەکان داوای وەزارەتی ناوخۆ و پێشمەرگە دەکەن کە هێز و پارەیان تێدایە. پێشمەرگە دەکەن تاچید لەسەرەوە دەکەنەوە کەوا داوای ئەو وەزارەتانە دەکەن کە هێزی تایە و پارەی تایە و هۆی زوو قووەتیان پێدەبەخشێنێک ئەو وەزارەتانی کە لە بانکە شخصەی بۆ دەکرا خزمەتگوزاری و خزمەتی هاوڵاتی سادەی خوارەوەی پێدەکرێت. پارلەمانتارێکی پارتیش پێی وایە پارتی نەرمی زۆری نواندووە و دەژڵێت وای لێ هاتووە هەندێک لایەن ئێستێحقاقی هەڵبژاردن لەبەرچاو ناگرن. داوای لێدێت بەس سەرۆکی حکومەت بۆ پارتی بێت. سەبارەت بەو تەنگەژەیەی لە پێکهێنانی حکومەت دروست بووە پارلەمانتارێکی گۆڕان گوتی دوولایەنی دەسەڵات لایەن گرنگ نییە حکومەت پێک بهێندرێت یاخود نا، بەڵکو ئەوە گرنگە کەنەوت بە قاچاق بفرۆشن. دەژڵێت بە مەبەست پێکهێنانی حکومەت دوادەخەن بۆ ئەوەی ئۆپۆزسیۆن لە دەسەڵات دوورخەنەوە. لە دابەشکردنی پۆستەکاندا کێشەمان بۆ هاتتە پێش نەرمی نواندنی پارتی و بە بەشداریکردنی هەموو حیزبە براوەکان لە هەلبژاردننا وای لە هاتەوە کە بەڕاستی ئێستحقاقاتی هەلبژاردن لە پێچاو نەگیری لەلایەن زۆر لەلایەنە سیاسیەکان. وەکراکە ئێمە تەنها ئەگەر بەپی ئەو نەخشەیە بیکە داڕژراوە پارتی تەنها سەرۆکی حکومەتی بەرەکەوی و هیچ پۆستێکی گرنگی لەوانەیە کە گرنگیان هەیە لە داڕشنی سیاسەت لە هەرێمی کوردستاندا بۆ پارتی نەبێتن. هەردوو حیزبی حکومران کە ئەمە بە ئەنقەز بوو وە مەبەستیشیان بوو تا تەشکیلاتی حکومەت نەکرێ، چونکە بەلایوانەوە گرنگ نییە حکومەت تەشکیل بکرێت. گرنگ فرۆشتنی ناوتەبە قاچاغی و بۆ ئەوەی ئۆپۆزسیۆن لە حکومڕانی دوور بکەوێتەوە. پارلەمانتارێکی کۆمەڵیش ئەوەی ڕاگەیاند کە پابەندبوون بەوەی کە وەزارەتی ناوخۆ و پێشمەرگە گرفتی لەسەرا پابەندبوونە بەوەی کە نایانەوێت ئەو وڵاتە بە دامەزراوەیی بکرێت. پابەندبوون بەوەی کە وەزارەتی ناوخۆ یا پێشمەرگە گرفتی لەسەرا پابەندبوونە بەوەوە کە ئەمانە نایانەوێت ئەم وڵاتە بە دامەزراوەیی بکەن و هێزی ناوخۆ و هێزی پێشمەرگە بکەنە هێزی نیشتیمانی و دەیانەوێ بە وەزیر و بە کۆی ستافی وەزارەتەکە و بە پێشمەرگەکان و بە تەواوی کارمەندەکانیەوە هەر لە بندەستی خۆیان بێت لەژێر ئەوامری خۆیانە بێت. لەگەڵ ئەو ماوە زۆرەی کە دراوە بەلایەنەکان بۆ پێکهێنانی حکومەت، بەڵام لە ئێستادا هیچ تروسکەیەکی ڕوون نابیندرێت و بە جوێرەی ئاماژەکان پێدەچێت بینینی ئەو تروسکەیەش بۆ دوای ماڵئاوایی ئۆپۆزسیۆنی پێشوو بێت کە ئێستا هەست بە بێهیواییەکی زۆر دەکەن لە بەشداریکردنیان لە پێکهێنانی ئەو حکومەتە کە بۆ ماوەی چەند مانگێکە هاوڵاتیان چاوەڕێن دابمەزرێت. سەرات عوسمان، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.